ئەدەیت؟ چیمان پێشکەش ئەکەی؟ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ڕووی تێکردن و فەرمووی ولکم الجنە بەهەشت وەعدتان دەدەمێ کە بەهەشتان بدەمێ. دەی دیقەت بدەن ئەمانە زۆر سادیق بوون، ئەیانزانی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم زۆر سادیقە، بۆیە هەموویان ئەمەیان قبوڵ کرد. یا رسول اللە صلی اللە علیه وسلم هیچمان ناوێ ئیتر با بکوژرێین هەرچیمان لێ ئەکرێ بکرێ مادام وەکو بەهەشت لە بەرامبەریا هەبێ. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فێری ئەوەی نەکردن کە بڵێ پارەتان ئەدەمێ، سوڵتەتان ئەدەمێ، دەسەڵاتم وەرگر ئەتان کەمە مەسئول، نا بەهەشتتان ئەدەمێ. هەموویان ئامادە بوون لە پێناوی بەهەشتا هەموو شتێکی خۆیان سەرف بکەن. حەتا هەندێکیان فەرموویان وەڵاهی یا رسول اللە صلی اللە علیه وسلم ئیزاری خۆمان چۆن ئەپارێزین، عەرەب بە خێزان و هاوسەر و مناڵی خۆی وشەی ئیزار بەکارئەهێنێ، چۆن پەشتەماڵەیەک ئەبەستێ وە زۆر عەیبەیە بکرێتەوە، وتیان چۆن ئیزارێک ئەپارێزین ئاوا پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم تۆ ئەپارێزی. سەیری ئەم مەشهەدە ئیمانیە بکەن، سەیری ئەم حاڵەتە بکەن و خۆمان با تیا بژین. تخوا ئەگەر ئێمە لە عەقەبا بووینایە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بیوتایە نەفستان، مناڵەکانتان، ماڵ و سەروەت و سامانتان هەمووی ئەبێ لە پێناوی منا سەرف کەن، من بەهەشتان لە بەرامبەرا ئەدەمێ، ئایا چەنێکمان ئامادە بووین؟ لەوە ئەچێ ئێستە لە ناخی خۆمانا هەر یەکێکمان بڵێین ئامادەیی دەرئەبڕین، بەڵام زۆر لەمە کەمتر لە ژیانی ڕۆژانەی ئێستەمانا جێبەجێی ناکەین. تخوا چەند کەسێکمان هەیە لە نوێژی بەیانیا زۆر ئازایانە لە مزگەوتا بوەستێ، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم چۆن وەستا و ئاوا بوەستێ؟ چەند کەسمان هەیە شەوی زیندوو بێ لە خزمەت پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم؟ چەند کەسمان هەیە کاتێک کەوا دڵی نائارام ئەبێ و بێتاقەت ئەبێ بە سەڵەواتێ لەسەر پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دڵی خۆی ئارام کە؟ چەند کەسمان هەیە بتوانێ کە سەلەواتێکیدا دڵی ئارام بێ چێژکا دڵی فێنک ئەبێتەوە ئەوەندە هەست بە ئارامی بکا؟ خۆشەویستانم ئەم ئەم مەشهەدە ئیمانیانە کاتێک کە ئەبینی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم هەموو تەعامولی لەسەر ئیمان و عەقیدەیە ئەبزانە وتی باسێکی دنیای تیا بوو ڕاستەوخۆ باسی بەهەشت ئەکات لەگەڵیانە سبحان اللە کە ئەچیتە خزمەت باسی بەهەشت لە قورئانا هەموو دنیای ئینسانی موسڵمان پەیوەستە بەوە کە ئەکاتە بەشێک لە عەقیدەی موسڵمانان. ئەتۆ بزان ترازوبازی لە بازاڕا خوای گەورە باسی چی ئەکا ویل للمطففین وەیل بۆ ئەو کەسانەی کەوا ترازوبازی ئەکەن واتە قیامەت پەیوەستە بە بازاڕتەوە بزانە لە باسی تەعامول لەگەڵ دایک و باوکە، تەعامول لەگەڵ مناڵە، تەعامول لەگەڵ هاوسەرە، هەڵسوکەوتی لەگەڵ هەموو مرۆڤایەتیە قورئان ئەیبەستێتەوە بە قیامەت و ئاخیرەتەوە. بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ ولکم الجنە. هەموو مەیدانەکانی ژیان پێویستیان بە ڕەبتێکی ئیمانی هەیە. وەڵاهی ئەو کاتە ئێمە دڵمان ئارام ئەبێ، ڕۆحمان ئاسوودە ئەبێ کە لە خزمەتی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ژیان بەسەر بەرین، بەڵام ژیانێک هەمووی مەڕبوط بێ بە ئاخیرەت و بە ئیمانەوە. جیاوازی کتێبەکانی عەقیدە کە ئەمڕۆ ئێمە ئەیانخوێنین ئیمانمان زیاد ناکا. هەموومان ئێمە کتێبی عەقیدە ئەخوێنین بەڵام هەرچی ئەکەین چێژێکی ئیمانی وەرناگرین. هەموومان هەر یەکەمان لە سوچێکەوە، لە دیدگایەکەوە، لە فیکرێکەوە کتێبی عەقیدەمان خوێند، بەڵام هەستمان نەکرد ڕۆحمان ئاسوودە کا. هۆکارەکەی ئەو بوو کتێبەکانی عەقیدە لە ئەساسیاتی ئیمان، بابەتە ڕۆحیەکان دوور کەوتوونەتەوە، عیلمی عەقیدە بە ئێمە ئەڵێن. بالضبط ئەمە نموونەکەی وەکو چی وایە؟ ئێمە ئەگەر باسی ئیسفادەی خۆر کەین هەموومان ئەزانین ئەڵێن خۆر زۆر زۆر باشە خۆر ئارامیەکی زۆر سیر ئەبەخشێ خۆر بوونەوەر هەمووی ڕووناک ئەکاتەوە بەس خۆمان بچینە سوچێکەوە کە خۆر نەمان بینێ ئایا چ سوودێکمان لە خۆر وەرگرتووە کە ئەگەرچی هەموو زمانمان هاواری خۆری کردووە وەڵاهی حوکمی خوا لە هەنێکمانە ئاوا دەرئەکەوێ عەقائیدی ئیسلامی لە هەنێکمانە ئاوا دەرئەکەوێ ئێمە هەموومان ئیسلام دۆستین هەموومان دۆستی خۆرین بەس چەند کەسمان هەیە لەگەڵ خۆرا ژیانی بەسەر بردبێ زۆر کات هاتوین لە سوچێکە خەوتوین سوودێکمان لە خۆر وەرنەگرتووە ئەگەر باسی سوودەکانی خۆر کەین زۆر سوودی گەورە لە خۆرا ئەبینین بەڵام ئایا چەند کەسمان هەیە ئیسفادەی لە تاقەت و سوودەکانی خۆر کردبێ بۆیە بەڕێزانم عەقیدەی ئیسلامی و ئیمان هەمیشە مەڕبوتە بە هەموو کردەوەکانی تۆیەوە یانی ئەسحاب بەیعەت ئەدەن لەسەر ژیان و مردنی خۆیان لە بەرامبەرا بەهەشتیان ئەدرێتێ ئەی ئەبێ هەر یەکێک لە ئێمە چیمان بدرێتێ؟ ئەگەر بێت و بەیعەتێکی ڕاستیمان بە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دابێت. مەشهەدێکی تر لە مەشهەدەکان موسعەبی کوڕی عومەیر و لاوەکانمان. وەرە دیقەت بدەن پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئیمامی عومەر، ئیمامی عوسمان ئەمان نانێرێ بۆ مەدینە. موسعەبی کوڕی عومەیر هەڵئەبژێرێ موسعەب تۆ بچۆ بۆ ئەوێ. كان أشبه بنبي الله صلى الله عليه وسلم من الصحابة لە هەموویان زیاتر کێ لەو ئەچێ مصعب ڕەنگی ڕوخساری هەڵسوکەوتی قسەی شێوازی وەهای کردووە لە خۆی بالضبط وەکو پێغەمبەری خوا صلی الله عليه وسلم حتی لە غەزوەی ئوحدا کاتێک کە مشرکین شەهیدیان کرد هاواریان کرد وتیان محەممەدمان کوشتووە بۆیە دیعایە دروست بوو کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم شەهید بووە چونکە مصعبیان بینی ئەوەندە لە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەچوو دەی ئەم گەنج و لاوە جوانە کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەینێرێ ئەزانن چی ئەکات؟ ئەزانن چ گۆڕانکاریەک دروست ئەکا؟ ماڵێ لەناو مەدینە نەما دەنگ و ڕەنگی ئیسلامی تێ نەچێ، کەسێک نەما کەوا ڕۆحی جوانی ئاسوودە نەبێ بە بینینی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. باشە ئێمە گەنجەکانمان بۆ ئەفەوتێن؟ یانی ئەگەر ئێمە حەیاتی گەنجەکان سبحان اللە سەیرەکەین لە خزمەت پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم زوبەیری کوڕی عەوام عومرت چەند بوو 18 ساڵ تەڵحە چەند بوو 11 ساڵ سەعد 17 ساڵ ئیبن مەسعود یەکەمین کەس کە قورئانی دا بە گوێ هەموو قوڕەیشەکانە ئەبێ عومری چەنێ بوو بێ کە قورئانی دابێ بە گوێیانە تەسەور کەن ئەبێ گەنجێک بێ عومری چەند بێ 25 بێ 27 بێ نەخێر 14 ساڵ عومری بوو یەکەمین کەسێک بوو لە پەنای کەعبە دەنگی بەرز کردەوە قورئانی دا بە گوێ موشریکینە 14 ساڵ عومری ئێمە زۆر کات کچەکانمان 14 ساڵ و 15 ساڵ لیباسێکیان لەبەر ئەکەین زۆر زۆر ناشەرعی پێمان وایە هێشتا مناڵن کوڕەکانمان زۆر گەورە ئەبن 15 و 16 هێشتا وەکو مناڵێک هەڵسوکەوتیان لەگەڵا ئەکەین بەڵام بزانە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم چ جیلێ پەروەردە ئەکا یانی ئێمە کاتێک کە لە خزمەت عومری ئەوانە ئەوەستین وەڵاهی ئینسان شەرمەزار ئەبێ باشە ئەمانە چۆن توانیان ئەم کارە گەورانە کەن وەڵاهی زوبەیری کوڕی عەوام کە شمشێری دەرکێشا شمشێرەکەی لە خۆی درێژتر بوو یەکەمین کەسێک کەوا شمشێری لە پێناوی ئیسلاما هەڵکێشا ئەو بوو شمشێرەکە لە خۆی درێژتر بوو بۆیە خۆشەویستانم ئێمە بە زەمەنێکا گوزەر ئەکەین کافر و بێدین زۆر ئیشی لەسەر ئێمە کردووە بە ناوی ئەوەی موراهیقە گەنجەکانمان هەموویان فەوتان کاری زۆر نابەجێ ئەکەن وا تەسەورەکەن هێشتا موراهیق و مناڵن بۆ لە ئیسلامە ئەمرت پێ ئەکرێ لە دە ساڵە لە مناڵەکەت بدە لەسەر نوێژ لە حەوتا ئەمری پێ بکە بە نوێژ لێی بدە چونکە مناڵ لە دە ساڵە ئیتر هەستی هەیە شعوری هەیە ئەکرێ شۆڕشێ بەرپاکە ئەکرێ زۆر گەورە بێ ئەو مناڵە بەس ئێمە هەمیشە بچوکیان ئەکەینەوە یەعنی شورای پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دوو سی ساڵەی تیایە دوو سی ساڵە کە ئیمامی ئەبوبەکر و ئیمامی عومەرن هەموو ئەصحابی رسول الله صلی الله علیه وسلم لە مەککە یەک کەسی تیا عومری لە چل تەجاوزی کردبێ بەس حەمزەی ما مامی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم 42 ساڵ عومری بوو هەمویان لاو و گەنج هاتن شۆڕشێکی زۆر گەورەیان کرد خزمەتێکی زۆر گەورە بە دین مصعبی کوڕی عومەیر ئینسان لە حیاتەکەی شەرم ئەکا ئەوروپیەکان ئەڵێن یەک موسعەبمان بدەنێ هەموو ئەوروپاتان ئەدەینێ ئەگەر موسعەبێکی کوڕ عومەیر بیرکەنەوە بە هەموو ماناکانیەوە ئێستە دروست بێتەوە تخوا چۆن دەعوە بۆ ئیسلام ئەکەن چۆن شیرینی ئەم ئیسلامە لە دڵی خەڵکا دروست ئەکەن ئێمە زۆر کات خەڵک وا لێ ئەکەین کە نزیکی ئیسلام نەکەوێتەوە ئێمە خەڵکێکی گوناهبار ئەبینین تەعنی لێ ئەدەین ئێمە خەڵکێک ئەبینین بە حاڵ لە ڕێ لا ئەدا زۆر بە بچووک سەیری ئەکەین کێمان هەیە کە دڵی ئەوەندە گەورە بێ لەگەڵ تاوانبارانا یانی سبحان اللە ئەم ئیسلامە یەکێک لە ئادابە زۆر جوانەکان ئەوەیە هەر کەسێکی گوناهکارە بینی دەست بەرزکەیتەوە خوایە خوایە هەرچی کردەوەی ساڵحم هەیە بەرزێکم بۆ تۆ هیدایەتی ئەم کەسە بدە یەکێک لە صفاتەکانی کەسی مسلمان خێر ئەکا بۆ کەسی کە گوناهبارە سەدەقە و خێرەکە پارەی ئەداتێ بۆی لە گوناه دوور کەوێتەوە ئێمە زۆر کات ئەڵێن نا با پارەکەمان بەین بە کەسێکی زۆر باش وا تەسەور ئەکەین ئەمە لە ئیسلام فێری کردوین وەڵاهی ئەمە تێگەیشتنی بچوکی ئێمەیە تێگەیشتنی موسعەبی نییە موسعەبی کوڕی عومەیر تاکە شەخسێکی غەریب چووە ناو شارێکەوە و شارێکی کردە لانکەیەکی زۆر گەورە بۆ ئەوی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم تیا بحەوێتەوە ئیسراحەت کە ئوممەی ئیسلامی لێوە دەست پێ بکا چرای ڕووناکی لێوە هەڵکرا ئەی باشە ئێمە چەنێک ئەتوانین وەکو موسعەب بکەین تخوا وەرن حەیاتی بخوێننەوە هەموو. ئاوا چاو بنوقێنە موسعەب بێنەرە پێش چاوی خۆت، جوانترین گەنجی ناو مەککە، بۆنخۆشترین، جلی نازارترین، خەڵک قژی وەکو ئەو دابێنێ لاوان، جلەکان خەڵک وەکو ئەو لەبەری بکات، بۆنی خۆشی بە هەر شوێنێکا بڕوا خەڵک هەست بە ئەسەرەکەی بکات، لە هەر مەجلیسێکا ئەوی تەواجود تیا بێ بۆنی ئەوەندە خۆش بێ، کاتێک کەوا فەقیر ئەکەوێ ئەوەندە زاهید و فەقیر وەرە کاتێک کە شەهید ئەبێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بەسەریەوە ئەوەستێ تەنها ئەوەندە لیباست دەست کەوێ ئەگەر بیدەن بەسەریا قاچت دەرکەوێ بیدەن بە قاچیا سەری دەرئەکەوێ وەرە لە کوێوە بۆ کوێ با لیباست شڕ بێ بەڵام ئاخ دەروونە کە ئیسراحەتی کردووە ئەوە ڕۆحی موسعەبە ئەوەندە ئاسوودەیە هیچ گوێ بەوەی پێشتر نادا کە بووە دایکی زۆر ناڕەحەت ئەبێ بەوەی کە ئەم کوڕەی لەدەست دا بەڵام ئایا ئەم کوڕە ئەگەڕێتەوە؟ قەت ناگەڕێتەوە. بەڕێزەکانم لە هەشتاکانا خەڵک زۆر ژیانی ئەبردە سەر لەگەڵ ژیانی هاوەڵانی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم مامۆستا حەبیب محمد سەعید نووسیبووی ڕۆحمان لەگەڵیا تێکەڵ ئەبوو وەڵاهی ئێمە لاو و گەنج بووین هەموو شەوێک یەکێک لە حەیاتەکانمان ئەخوێندەوە ئەو شەوە هەتا خەومان لێ ئەکەوت لەگەڵ ئەو هاوەڵا ئەژاین وەڵاهی هەستمان ئەکرد ئەو لێمانەوە نزیکە وەڵاهی ئەگەر کەسێک حەیاتی موسعەبی بخوێندایەتەوە و حەیاتی خەبابی بخوێندایەتەوە مومکین بۆ ئەو شەوە زۆر زۆر خەو بە خەبابەوە یا موسعەبەوە ببینی چونکە ژیانی لەگەڵ ئەوانە بەسەر ئەبرد بەڵام ئێستا دیقەت بن ئێمە چێژ لە چی وەرئەگرین جاری وایە چێژ لەوە وەرئەگرین سەیری فلیمێک بکەین کەوا دەستێکی خەبیس دروستی کردو ئێمە لە ئومەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دوورە خاتەوە جاری وایە ئێمە حەلقەیەک دوو گۆڵیە کە سەیری ئەکەین چێژ لەوە وەرئەگرین چێژ لە غەیبەت وەرئەگرین ئێمە ڕۆمان نییە بڵێن یا رسول الله صلی الله علیه وسلم شوێن کەوتەی تۆین واللهی جاری وایە چێژ وەرەگرین کە غەیبەتی یەکتر ئەکەین کە باسی یەکتر بە خراپە ئەکەین کە باسی یەکتر بە بچووکی ئەکەین کە ئەمانەوێ یەکتر بشکێنین ئێمە لەبری ئەوەی بەو ئاستە گەورەوە سەیر کەین مامۆستا حەبیب ئەیگێڕاوە ئەیو کە حەیاتی خەبابم نووسی یەکەم جار ئەی وەڵاهی چاوم نەی ئەبینی دێڕەکان بنووسم لەبەر گریان زۆر کات ئەوەستام تاوەکو چاوم هێواشەوە بزانم چی ئەنووسم ئەی وەڵاهی کە چاپم کرد هەرچیم ئەکرد نەمئەتوانی هەڵەکان ڕاست کەمەوە چاوم دێڕەکانی نەئەبینی چەند دۆست هاوکاریان ئەکردم ئەوانیش چاویان نەیەبینی ئێمە پێویستمان بە جەوێکی ئاوها هەیە لە باسی هیجرەتا پێویستمان بە ڕۆحێکی ئاوا هەیە، پێویستمان بەوە هەیە ژیان لەگەڵ ئەوانە بەسەر بەرین. تخوا ئەمە ژیانە کە ئێمە شەو و ڕۆژ بە دیار شاشەکانەوە وەستاوین و دانیشتووین؟ ئەنتەرنێتەکەمان، فەیسبووکەکەمان، تەلەفزیۆنەکەمان، یوتوبەکەمان، ئەنواع و ئەشکاڵ بەرامج کەوا ئوممەتی پێغەمبەری خوای صلی اللە علیە وسلم پێ مەشغوڵ ئەکرێ. ئەتۆ وەرن خۆشەویستانم سەیرکەن بزانن چەند کەسمان بەبێ ئاگاداری خۆی ئەکەوێتە ناو تۆڕی زۆر گەورەوە بزان چەند گەنجمان هەیە ئێستا قژی وەکو ئیمۆکان دائەهێنێ کە فیکرێکی زۆر خەتەرە لە هەر وڵاتێکا دروست بێ گەنجەکان تەدمیرەکە خۆیان بەرەو کوشتن و ئینتحار ئەبەن چەند کەسمان هەیە ئێمە ئەصحابی رسول الله صلی الله علیه وسلم لەبری ئەوەی ئەو بکاتە قدوە ئەچێ کەسێکی زۆر دواکەوتووی بێدین ئەکاتە قدوەی خۆی و پێشەنگی خۆی چەند کەسمان هەیە زۆر ئاسایی بۆتەوە بەلایەوە کە طعن لە ئەصحابی رسول الله صلی الله علیه وسلم بدا قەت تەسەورم نەئەکرد لە کوردستانا کەسێک هەبێ بێ ئەدەبی بکا بەرامبەر بە یەکێک لە ئەصحابی رسول اللە صلی اللە علیه وسلم بەڵام بەداخەوە ئەڵێم خەڵکێک بە ناوی دین تەسەور ئەکەن بوترێ ئەبو هورەیرە درۆی کرد ئەبەو شێوازە تەعامل کرد تەسەور ئەکەن لەناو خەڵکی موسڵمانی ئێمە خەڵکێک هەبێ تەعن لە ئەصحاب بدا بە سوک سەیری ئەصحاب کە کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرمێ الله الله فی أصحابی فمن احبهم فبحبی احبهم ومن ابغضهم فببغضی ابغضهم ئەفەرمێ زۆر بترسن لە هاوەڵان لە باسی هاوەڵان وەڵی هەر کەس ئەوانی خۆش بێ ئەوە بەهۆی منەوە خۆشی ئەون هەر کەس ڕقی لێیان بێ بەهۆی منەوە ڕقی لێیان هەر کەس ڕقی لە ئەصحاب بێ دیارە ڕقی لە پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم بۆیە ڕقی لەوە ئێمە بەرەو کوێ ئەڕۆین؟ ئێمە پێویستمان بە گەڕانەوەیە، بە ژیانەوەیە لە خزمەت هیجرەتە. ئێمە پێویستمان بەو مەعانی و دەرسانەیە دەری بێنین. ئێمە پێویستمان بەوەیە هەموو ئێوارەیەک دانیشتبین بزانین ئەمشەو لەگەڵ کێیا بژین. ئەمشەو کام هاوەڵە میوانی ماڵەکەی ئێمە بێ. بەڵام میوانی ماڵەکەمان زۆر کات شەوان فلیم دەرکەرێکە، کەسێکە. کە نازانین لە کوێوە هاتووە. ئێمە زەمەنانێ لەمەو پێش باوک زۆر ئیسراحەت بوو، دەرگای ماڵەکەی دائەخست و ئیسراحەتی ئەکرد. ئێستە لە کونی وایەرەکانەوە زۆر ئیعتیادی مناڵەکەت ئەدزرێ. بەڕێزانم ئێمە جەوی ماڵەکانمان تێکچووە پێویستمان بەوەیە ئارامیان کەینەوە بە بەم باسانە وەڵاهی ئەگەر ڕۆحی ماڵەکان زیندوو نەکەینەوە هەموومان ئەفەوتین. کێمان هەیە لە ماڵەکەیا بێت یادی هیجرەتە وەرن مناڵەکان کۆبنەوە با بێن ئێمە هەموومان لە خزمەت پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەمشەو بژین و باسێکی هیجرەتی ئەو کەین کاممان هەیە بەرامیجی تێ شاشەکانی خۆی لە خزمەت چییە لە خزمەت سیرەت و دینا بەکار بێنێ وەرن هەموومان بیرکەینەوە بزانین ئێمە چەند شەرمەزارین کوا ڕۆحی گەنجەکانمان کوا ڕۆحی پیرەکانمان تخوا ئەگەر پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم، بیرکەنەوە لەم مەشهەدە کە موسعەب ئامادەی کردووە و پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لەگەڵ هاوەڵە شیرینەکەیا ئەیەوێ بەرەو ناو مەدینە بڕوا و هەموو ئامادەن کەوا ئیستیقبالی کەن. ئەگەر ئێستە بە ئێمە بوترێ سبەینێ ئەم مەشهەدە بێنە پێش چاوی خۆت پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم تەشریف ئەیەنێتە خورماڵ چۆن خۆمان ئامادە ئەکەین؟ چۆن ئیستیقبالی ئەکەین؟ تخوا ئەو شەوە خەومان لێ ئەکەوێ؟ تخوا هەموومان ئامادە نین جوانترین ئیستقبال لە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بکەین؟ باشە بیرکەنەوە لەو کاتە ئەبێ ئەصحاب چەند دڵیان خۆش بووبێ کە لە دوورەوە نیشانە ئەکەن و پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەبینن. ئەم ئیستقبالە جوانەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دەرسێکی زۆر گەورەیە بۆ ئێمە. وەڵاهی هەموو ڕۆژێ ئەبێ ماڵەکانمان ئیستقبالی پێغەمبەری خوای صلی اللە علیه وسلم تیا بکرێ. کە ئینسان شەرمەزار ئەبێ ئەم قسانە ئەکا بەخۆمەوە ئەڵێم کە ئێمە کێین کە بتوانین ئیستیقبال لەو شاهە گەورە بکەین. عولەما ئەفەرموون ئەگەر یەک شت هەبێ ئینسان تەئەسوفی بۆ بخوات، یەک شت هەبێت زۆر ناڕەحەتی بکات بڵێ خۆزگە هەموو عومرم بفەوتایە بەس ئەو لەحزەیەم لەدەست دەرنەچوایە، بریتیە لەوەی ئەو لەحزەیەی کە لە ئیستیقبالی پێغەمبەری خوایە صلی اللە علیە وسلم لە مەدینە بەسەرم بردایە. ناڕەحەتترین شتێک کە ئینسان لە دەستی دەربچێت یا دەرچووبێت ئە ئەوەیە کە نەیتوانیبێ ئیستیقبالی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بکات. خۆشەویستانم یەکێک تر لە وانەکان ئەوەیە ئێمە دوو کات جیاکەینەوە. ئەو کاتەی کە بەهێزین ئەو کاتەی کە لاوازین. ئەو کاتەی کە لاوازین ئەبێ دەست بگرین بە ئیمانمانەوە لە دەستمان دەرنەچێ. ئیمامی عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ فەرمووی ان للقلوب اقبالا وادبارا دڵەکان هەندێ جار ڕوو ئەکەنە خوا هەندێ جار پشت ئەکەنە خوا. ئەو کاتەی کە ڕوو ئەکەنە خوا سوننەتی زۆر کەن پشتی کردە خوا توند دەست بگرە بە فەرزەکانەوە هەندێ جار فەرزەکانت لە دەست دەرئەچێ. ئێمە ئەمڕۆ زەمەنی هێزمان نییە زەمەنی لاوازیمانە. باشە لە زەمەنی لاوازیا ئەبێ خۆمان لاواز کەین و بفەوتین؟ وەڵاهی زۆر کات سەرم سوڕ ئەما تەتار و مەغۆل هاتنە ناو بەغدا موسڵمانیان ڕائەگرت چەند موسڵمان ئەنو ئەلێرا نەجوڵێی شمشێری پێ نەبوو کابرای مەغۆلی ئەیو ئەلێرا نەو ئەبێ وەعدم بدەنێ لێرا نەجوڵێن هەتا ئەچم شمشێرەکەم ئەیەنم وەعدیان ئەدایە ئەچوو شمشێرەکەی ئەنا ئەیهات سەری ئەبڕین لە شوێنی خۆیان نەجوڵابوون ئەمو ئەی هاوار موسڵمان چۆن ئەبێ ئاوای لێبێ دواتر کە حەیاتی مەغۆلەکانم خوێندەوە بۆ موسڵمان بوون سێرم کرد ئەخلاقی ئەم کوژراوانە موسڵمانی کردن کە ئەیان بینی ئەم کەسە لەسەر وەعدێکی خۆی بۆی خلاف وەعدێک نەکا ئامادەیە ڕۆحی خۆی دابنێ لەسەر دەستی ئەو کوژراوانە موسڵمان بوون زۆر کات دیقەتم ئەدا ئەمانە بۆ ئەوەندە ئەوەندە لاواز بوون دوایی سێرم کرد ئەمانە لە بەهێزیانە ئەوەستان چونکە وەعدیان دابوو موسڵمان نابێت درۆیە بکا، درۆیەکیان نەئەکرد ئەگەر ڕۆحی خۆیانیان دابنایە، ئەوە کاتی زیندوێتی حەزارەت و هێزی ئێمە بوو، ئێستە کە لاوازین نابێ خۆمان بەینە دەست ئەو هەجمە پیسەی کە هاتووە، ئەبێ ئەم دوو قۆناغە جیاکەینەوە، هەندێ جار گەنجە بەڕێزەکانمان کۆمەڵێ دیاردەی زۆر بچووک زۆر بچووک دیاردەکان لەلایان گەورە ئەبێ ئەوە هی کاتی هێزە هی کاتی لاوازیمان نییە وەڵاهی ئێستا من بزانم ناتوانم ئەم ڕیشە بپارێزم داینانێم چونکە ئێستا کاتی لاوازیمە ئەو کاتەش کە بەهێز بووم پێم حەرامە ئەگەر تا داوێکی لا ببەم ئەبێ ئینسانی موسڵمان زۆر جوان ئەمانەی بۆ لەیەک بێتەوە کاتی لاوازی و کاتی هێزی بزانێ هەمیشە لە کاتی لاوازیە ئەبێ بزانی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم چی کردووە دەرسی ئیمانی خەڵکی ئەدا هەوڵی ئەدا ئیمانیان بەهێز کا ئەم کاتەی ئێمە کە لاوازین کاتی ئەوەمان نییە کە ئێمە هەنگاوی زۆر گەورە و شەقاوی زۆر گەورە بهاوین کاتی ئەوەمانە خۆمان دابمەزرێین. کاتی ئەومانە گەنجمان دابمەزرێنین. کاتی ئەومانە هیممەتی زۆر گەورە کەین بۆ هەڵسانەوەی دینەکەمان. کاتی ئەومانە نوێژی بەیانیمان ئاوەدان کەینەوە. کاتی ئەومانە شەو نوێژمان هەبێ، دوعامان هەبێ، پاڕانەوە و لاڵانەوەمان هەبێ. خوایە داوات لێ ئەکەین بە گەورەیی خۆت ئەم چەند کەلیماتەی کە وتمان خوایە لێمان قبوڵ کە. توو گەورەیی خۆت ئەم دۆستانەی کە لێرە کۆبووینەتەوە خوایە داوات لێ ئەکەین ڕەحمەت بەسەرمانا ببارێنە. خوایە ئێمە لەم شوێنەوە و لەم بیناوە خوایە سەڵەوات بۆ سەر پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەنێرین. سەلام بۆ ئەو ئەنێرین. خوایە ڕەزا و ڕەحمەت بۆ سەر هاوەڵانی ئەو ئەنێرین. یاڕەبی خوایە بمانگێڕە لەو کەسانەی کەوا ژیان لەگەڵ ئەوا بەسەر ئەبەن. خوایە گیان داوات لێ ئەکەین بە گەورەی خۆت هەڵە و کەموکوڕیمان زۆر بووە، بێ ئەدەبیمان زۆر بووە لە خزمەت ئەوا. خوایە بە گەورەی خۆت لە گوناهەکانمان.